کۆتا قسەم لە خزمەتانا خەوێکی عومەری کوڕی عەبدولعەزیزتان بۆ ئەگێڕمەوە. عومەری کوڕی عەبدولعەزیز تەبان پێی ئەوترێ خامس خولەفاء الراشدین، پێنجەمین خەلیفەی ڕاشیدی موسڵمانان، چونکە لە زەمەنیەوە عەدلێکی زۆر گەورە بەرپا بوو. ئەفەرمێ لە خەوما خەوتبووم، سەیرم کرد پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم لە شوێنێکی زۆر جوانە دانیشتووە، ئیمامی ئەوبەکر و ئیمامی عومەر لە خزمەتیا دانیشتوون. ئەڵێ منیش چووم لە خزمەتی قاچیان لە نزیک قاچیانەوە دانیشتم. ئەڵێ گفتوگۆم ئەکرد، لەو کاتە ئیمامی عەلی و ئیمامی معاویەیان هێنا کردمیانە ژوورێک. ئەڵێ زانیم کە تەحکیم ئەکرێن، حوکم ئەدرێن، بڕیاریان لەسەر ئەدرێ. ئەڵێ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم چاوە چاوەی بوو سەیری دەرگاکەی ئەکرد بزانێ چیان لێ ئەکرێ. ئەفەرمێ یەکەم دانە سەیرم کرد ئیمامی عەلی هاتە دەرەوە فەرمووی الحمد للە فزت ورب الکعبە، سەرکەوتم بە ڕەبی کەعبە، بە خوای کەعبە. ئەڵێ زۆر دڵخۆش بوو، هات بەرەو لای پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم. ئەڵێ کەمێکی پێچوو کە ئەم ئیستیقراری کرد، سەیدنا معاویە هاتە دەرەوە وتی غفرت ورب الکعبە، خوای گەورە لێم خۆش بوو قەسەم بە خوای کەعبە. ئەڵێ ئەویش هات بەرەو لای پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم. ئەم خەوەکەمە کۆتایی دەرسەکە کە ئەسحابی پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم چاوانێکن بە چاوی سەریان نێوچەوانی جوانی پێغەمبەریان بینیوە صلی اللە علیه وسلم. ئەگەر کەسێک لەحزەیەک خۆشەویستی بینیبێ بەسە بۆ ئەوەی پەروەردەیەکی زۆر گەورە بووبێ. بۆیە ئەمانە پەروەردە کراوەکانی دەستی پێغەمبەرن صلی اللە علیه و آله وسلم. ئیختلافیش لە بەینیانا بووبێ، کێشەش بووبێ، گرفت بووبێ، هەر شتێک بووبێ، ئەمانە ئەهلی فەزڵن، تاجی سەری ئەم ئوممەتەن، ڕەزا و ڕەحمەت و ڕضوانی خوا بەسەر تاک تاکیانا ببارێ، خوایە لێت ئەپاڕێم لێت ئەلاڵێنەوە هەرچی ڕەحمەت و بەزەی و سۆز و کەڕەمی خۆت هەیە بەسەر هەموو هاوەڵانا بیبارێنە بەبێ جیاوازی بەسەر هەموو ئەوانەی لە تابعین ئیجتیهادیان کردووە لەناو ئەم شەڕانە تێوە گلاون ماندوو بوون بۆ خزمەتی ئەم دینە بۆ ئەم پەیامە بۆ ڕێکخستنی سەفی موسوڵمانان یاڕەبی خوایە ڕەزا و ڕەحمەتی خۆت بەسەر هەر هەموویانا داببارێنە.